ئێمە زۆر زۆر کەلوپەل هەیە بە quality control یشدا دێ، بەڵام ئێمە لێرە قەدەغەیەکەن. ئێستا بۆ نمونە جەرگی هاوردەکراوی ئێرانی، هیندی، هەموو ئەو جەرگانە کە هاوردە ئەکرێن، ئەمانە بە quality control داناین، بە شوێنی قاچاق دێن لەناو، بەڵام هەندێ مواتە عەینەن بە quality control دادێن و بەڵام قەدەغە، بەڵام ئێمەش نازانین چۆن داخل ئەکرێن، چۆن بە quality control دادێن. نەخێر نەخێر، تەنیا خۆراک نییە، مادەی جوانکاریە، مادەی پاککەرەوەیە، خۆراکیشە، تەنیا خۆراک نییە. لە هەر سێ بابەتەکان ئێمە لە quality control شاتیا دەستمان بەسەردا گرتووە، بە قاچاخ هاتیا دەستیشمان بەسەردا گرتووە. ئەزانی سنوورەکان چیە؟ لە سنوورەکان دێ، بەڵام بە دەبینی بە پاڵە پشت دێ یان بە دەوار دێ، ئەمە بە سنووردا نایەتن. بەڵام دەستخۆشی لە بازگەکانی ئاسایشیش دەکەن کە زۆر هاوکارن، ئەوانەی بە قاچاغیش دێن هاوکاریمانەکەن و دەستیان بەسەردا ئەگیرێ. بەڵێ، ئێمە لە ماوەی ئەم ساڵدا 6 کەیسمان دراوەتە بە دادگا و ئەوانەی بۆ مەسەلەی پێبژاردن ئەمە هەیە بانکەکەین کاڵاکەی لێ ئەگرین، هەیە دوکانەکەی قەپات دەکردن بۆ ماوەی هەفتەیەک پێبژاردنی بۆ ناکەن، بەس هەیانە کەلوپەل لێ ئەگرین و پێبژاردنی بۆ ئەکەن، جا لە 50,000 تا 1 ملیۆن. تقریبا لە ماوەی ئەم ساڵدا نزیکەی 30 ملیۆن پێبژاردنمان کردووە. بێگومان ئەوەی بە قاچاق یان بە quality control دانا بێگومان سعرەکەی ئەرزانە، بەڵام هەم لە ڕووی تەندروستیش تەندروستی خراپ ئەکاتە سەر هاوڵاتیان. داوا لە هاوڵاتیان ئەکەن لە هەر شوێنێک کە بینرا شتێک بە قاچاق داخل ئەکرێتن یان لە شوێنێک بینرا ئێمە ئاگادارەکەنە، بەڵام دەستخۆشی لە هاوڵاتیان ئەکەن ئێستا زۆر وشیارن و ئێمە ئاگادارەکەنەوە. ئەکید ئەو مواد و کەلوپەلانەی کە لە سنوورەکانە لە مەرزی مەسەلەن عازی و مەرانە، باشماغە، ئیبراهیم خەلیلە کە داخلی سنووری هەرێمی کوردستانە بێت، حتمما کاریگەرێکی زۆر زۆر لەسەر تەندروستی هاوڵاتیان هەیە. بەڵام ئێمە وەکو لیژنەی ئابووری سۆران هەردەم پشکنین بۆ ئەم کەلوپەلانە ئەکەین و پەیوەندیمان هەیە لەگەڵ کەرنتینەکانی سەر سنوورەکان. هەر موادێک، هەر خۆراکێک بەبێ quality control داخلی شارەکان بکرێت، ئێمە دەستی بەسەرداگرین و لە ناوێ بین. بۆ نمونەش ئێستا نزیکەی 4-5 تەن زیاتریش خواردن و کەلوپەلی ماوە بەسەرچوو ئەوەی لە کوالێت دەرنەچووە دەستمان بەسەرداگرتووە و لە ناوێ بین. بەڵێ زۆریش هەیە و بەس ئەمە زۆر زۆر بە وردی چاودێریانەکەین و دەستیان بەسەردا ئەگرین و نایڵین بگاتە بەدەستی هاوڵاتیان و پەیوەندیەکی زۆر بەهێزیشمان هەیە لەگەر کەرنتینەکانی سەر سنوورەکان و پەیوەندیان پێوەکەین. هەر مەوادێک لەسەر سنوورەکان لە ڕێگای فلتەری کەرنتین داخلی سنوورەکە ناو هەرێمی کوردستان نەکرا بێ ئێمە دەستی بەسەردا ئەگرین. ئەوە پەیوەندی بە ئێمەوە نییە، ئێجا هەر بە هۆر هۆکارێک بێت لە هەموو شوێنێک قارچاق هەر هەیە و ڕێشی لێ ناگیرێ، بەڵام ئێمە چاودێری ئەەکەین. ئێستا بۆ نمونە جەرگی ئێرانی لە هەر شوێنێک ببینین دەستی بەسەردا ئەگرین و جەرگی ئێرانیش لە بازارەکان هەیە و چۆن داخیلە بێ چۆن هاتووە ئەوە ئێمە ئاگادار نین، بەڵام ئێمە بیبینین دەستی بەسەردا ئەگرین. مواد زۆرە ئەوەی داخلەی بە قارچاق، یعنی ناتوانم باسییان بکەم، بەڵام ئەبێتە هۆکارێک بۆ سەر تەندروستی هاوڵاتیان. هەرگیز ڕێگە پێ نادەین ئەو موادانێک کە داخیل ئەبێ ئێمە لیستمان لایە، لای وەزارەت بۆمان هاتووە، هەر موادێک کە لە ناو ئەو لیستەیە نەبێ داخل بکرێ ئێمە دەستی بەسەر ئەگرین و لە ناویە بین. مواد زۆرە ئێستا ئەوەی پەیوەندی بە ڤێتێرنەریوە هەبێ وەکو بەیتەرە گۆشتەکانن، گۆشتی هەر جەرگێک خۆماڵی نەبی دەستە بەسەردا ئەگرین و هەمبەرگێر داخل بکرێت بە هەمان شێوە دەستی بەسەردا ئەگرین، بەس بە جۆرێک هەمبەرگێر بێت و ئەگەر بێت و بەس بفرۆشێ بۆ براندەکان نەک بۆ بازار، ئەوان دەستی بەسەردا ئەگرین.